هەر لە یاریکی دیکەم ڕووداکەیارینەوە شێروان و زاخۆ بووە لە کەلار بەڕێوە چوو بەختیار کاکە پێام نێریکێنێن لەو یاری ئامادە بوو زانیاریەکانمان بەدەگوازێتەوە بەختیارم کاتت باش یاریەکە چۆن بەڕێوە چوو ئاستی یاریزانانی هەردوو لا چۆن بوو و ئامادەبوونی هەندەرانیش بوو ئەم یاریە چۆن بوو کە بۆیانە شێروانە یاریکی چارەنووسساز بوو بەڵێ سڵاو بۆ تۆ سڵاو بۆ بینەران بۆ وەرزش دۆستانی کێنێن دیارە ئەمڕۆ لە یاری نێوان یانەی زاخ و یانەی شێروانەدا کە لە یانەی شێروانە لە قەزای کەلار بەڕێوە چوو یاریەکی تەواو ئازبەرز و هەردوو یانە هەوڵی تەواویاندا بۆ ئەوەی سەرکەوتن بەدەست بێنن بەڵام لە خولەکی شانزەی جێنی یەکەمدا عەلی کاکەمێ نەتوانی گۆڵێک لە یانەی زاخۆ تۆمار بکا بەم گۆڵەش توانی نەتیجەی یاریەکە بگۆڕێ بە یەک بە هیچ بەسوودی یانەی شێروانە و دیارە تا خولەکی 94 کە 90 خولەکی کاتی ئاسایی یاریەکە بوو دواتر چوار خولەک لەلایەن نابژوانەوە خرایە سەر یاریەکە تا ئەو کاتە یاریەکە گەرم و گوڕێکی تەواوی پێوە دیار بوو لەلایەن هەردوو یانەوە دیارە یانەی شێروانە هەوڵی ئەوەیەدا گۆڵی دووەم تۆمار کات و یانەی زاخۆش هەوڵی ئەوەیەدا کە گۆڵی بەرامبەر تۆمار بکا بەڵام سەرنجام یاریەکە بەسوودی یانەی شێروانە یەک بە هیچ کۆتایی پێهات بەم پێش یانەی شێروانە ڕۆیشتە چوار گۆشەی زێڕین لە یاری خولی پلە نایابەکانی پێشمەرگە لە کوردستان و تا ئێستای شەبینین نزیکەی نیو کاژمێرە یاریەکە کۆتایی پێهاتووە تەواوی یاریزانانی یانەی شێروانە و تەواوی لایەنگران و هەندەرانی یانەی شێروانە لە نێو یاریگاکە و لە شوێنی بینین یاریەکە و لەسەر مەنەسەمماونەتەوە دڵخۆشێکی تەواو تەواویان پێوە دیارەوە زۆر سپاس بۆ بەختیار کاکە پێام نێریکێنێ کە لە کەلارەوە لەگەڵمان بوو سپاس بۆ زانیاریەکانت.